وشە دژبەرەکان بەشی یەکەم. واژه های متضاد بخش اول. هاتن ڕۆیشتن. آمدن رفتن. سەرەتا کۆتایی. آغاز پایان. کاول ئاوەدان. ویران آباد. هاتن آمدن. من هاتم بۆ هەولێر. من آمدم به اربیل. ڕۆیشتن رفتن. تۆ ڕۆیشتی بۆ ماڵی ئەوان. تو رفتی به خانه آنها. سەرەتا آغاز. سەرەتا دەبێ نووسین فێربیت. ابتدا باید نوشتن یاد بگیری. کۆتایی پایان. من کۆتایی چیرۆکەکەم نووسیوە. من پایان داستانم را نوشتهام. کاول ویران. لێرە شتێک نەماوە کاول نەبووبێت. اینجا چیزی نمانده که ویران نشده باشد. ئاوەدان ئاباد. ئاوەدان بێ وڵاتە جوانەکەم. آباد باشد سرزمین زیبایم.